سەرە مەنهۆڵەکانیان بردووە. ئای بردویانە، ئیتر سەرە مەنهۆڵی لەسەر نەماوە، بەردەچێتە ناوی، لە تەبلۆک ئەچێتە ناوی، سەتڵی گەورە تا ئەگەر خۆتان بیبین بە کامێرەکەش کە کردویانتە ناوی. لە بەیانیەوە لە سەعات 8ەوە ئێمە خەریکین. بەهۆی ئەو بارانە بەخوڕەی شەوی ڕابردووی شاری سلێمانی پەنگخواردنەوەی ئاو لە زۆرێک لە شەقامەکان هەبووە، ئەمیش بەهۆی گیرانی مەنهۆڵەکانەوە کە دیارترینیان پردی خەسرەوخاڵ بوو. ئەمە یەکێکە لەو مەنهۆڵانەی کە گیراوە، پیسیەکی زۆری تیا بووە، ئەمانە هەمووی لە ناو ئەوێیا بوون، دەبە و پیسی و زۆر زۆر شتی تێدا بووە کە تیمەکانی ئاو و ئاوەڕۆی سەر بە شارەوانی سلێمانی لێرەن کە سەرقاڵی ئەوەن. لێرە لە تەبلۆشی تیا بووە، دەبەی گەورەی تیا بوو، ئەنوا و ئەشکاڵ شتی تێدا بووە کە ئەمە وای کردووە کە ناو ئەم مەنهۆڵانە بژیرێ. لێسادا ئاوی لێ دەدەن بۆی کە ئاوەکە پیایە بڕوا. سڵاو لێ بێ. باشە، ئەم شتانە هەمووی لە ناو مەنهۆڵەیە بوو؟ پێشەکی بە خێراتنی کەناڵەکەتان ئەکەین. ئێمە وەکو بەشی ئاوەڕۆی سلێمانی سەر بە شارەوانییە، ئەم مەنهۆڵانە بە حکمیەوە زۆر دەمێکانی پاکیش نەکراونەتەوە، ئیتر بە بۆنەی ئەوە سەرە مەنهۆڵەکانیان بردووە. ئای بردویانە، ئیتر سەرە مەنهۆڵی لەسەر نەماوە، بەردەچێتە ناوی، لە تەبلۆک ئەچێتە ناوی، سەتڵی گەورە تا ئەگەر خۆتان بیبین بە کامێرەکەش کە کردویانتە ناوی. لە بەیانیەوە لە سەعات 8ەوە ئێمە خەریکین. خەڵک ئیشی بەوە چییە لە تەبلۆک بکاتە ناو ئەو مەنهۆڵەوە؟ ئیتر سوتفاکە لە سیارەیەکە وەستێت، لەبەرەوەی مەجالی نییە لەوچی ئاسوک دانیک تێڵە هەڵاتەوە یا سیارەکە بەریەکەوێتە ناوی دێگەی، ئیتر بەبەنەوەشەوە ئەمە سەرە خوارکێشە چەو و شتیش زیاتر یەتە ناوی. باشە، چەند مەنهۆڵتان پاک کردوەتەوە لە بەیانیەوە؟ ئێمە لە بەیانیەوە ئەمە پێنجەمە. پێنجەمە. بەڵێ، ئەم ڕاستەی ئەو لاش دوو سای دەکا، وەش سیانی تیا بۆش گیراوە. لەم لاتر ئەمە دانێکە گیراوە، پێشتر گیراوە. ئەمە جێی ئاوەکان، ئەمە سەحبمان کردو ئێستا. لەوێ. ئەمە سەحبمان کردو ئێستا ئەوە ئاوی لێینەوە بە تەنکەر بۆی جوان پا بێتەوە، نەجاتی بێت، ئەو چەو و شتەی تیا نەمێنێت. ئێستا ئەمە تەواو بوو ئەمەیان؟ بەڵێ، ئەوە پاکراتەوە، ئێستا ئەوە ئاوی لێین حالیەن، تەنکەری ئاو لەسەرێتی کە بڕوات بۆ پاکردنەوە. دەستەکانە خۆش بێ. دەستەکانە خۆش بێ. بەڵێ، ئەگەر هاوکار وێنەکان بجوێزێتەوە لێرە بە شیش سەرقاڵی ئەوەن کە ئەو پیسی و پاشماوانەی کە چۆتە ناو مەنهۆڵانەوە بەهۆی کە سەرقاپی پێوە نەبووە مەنهۆڵەکە، ئەمە گیراوە. جامە وای کردووە کە ئاوی زۆر لە شەقامەیە پەنگ خواتەوە. ئەمە لە ناو مەنهۆڵەکەیا بوو؟ وڵای وەزانم ئەمە گاعی سیارەیە، ژێری سیارەیە، چییە؟ ئەلێرەیە بووە. یعنی ئەوە لە ناو ئەویا بێت ئاوار پەنگە خواتەوە. ئەمە گرفتێکی زۆری دروست کردووە کە دوێنێ شەو لە هەندێک لە شەقامەکان کە پەنگخواردنەوەی ئاو دروست بووە، دیاترینیان ژێپردی خەسرەو خاڵ بوو کە ئۆتۆمبیلیشی تیا کوژایەوە. بۆیە لە دوێنێ شەوەوە تیمەکانی ئاوەڕۆی سەر بە شارەوانی سلێمانی سەرقاڵی پاکردنەوەی مەنهۆڵەکانن تاوەکو کاتژمێر 3 شەو ئەوان خەریک بوون. لە بەیانی زوو شەو دەستیان پێکردووە، بە تەنیام تیمە پێش مەنهۆڵیان پاک کردووەتەوە و چەندی دیکە شەیە کە بێ پاکی بکەنەوە بۆی کە جای دیکە بارانباری پانخواردنەوەی ئاو لە سەر شەقامەکان دروست نەبێ، ئاستەنگی هاتوچۆ دروست نەبێ. بەڵام ئەوەی کە هەیە ئەوان داوای ئەوە لە هاوڵاتیان دەکەن کە تکایە کەلوپەلی زیادە وەکو دەبە پاشماوەی زیادە مەخەنە ناو مەنهۆڵانەوە، لەبەری کە گرفت و ئاستەنگیان بۆ دروست دەکات تاکو دەریهێنەوە کرێکارانە هیلاکە بن پێوەی. بۆیە هەر شتێک هەیە بیکەنە ناو سەلەیەکی خۆڵەوە، شوێنی فڕێدانی خۆڵەوە، نەک بیکەیتە ناو مەنهۆڵێکەوە.